قسە بە هەموو یەڵێن تەنها بە خۆم نەوێ بۆ چونکە بەس تەنها خۆم کردوتە پێوەری حەق لە کاتێکا خۆم ئاڵوگۆڕم بەسەرا کرێ وەزع مەگۆڕێ باری ئابووری مەگۆڕێ باری فکر و عەقڵ و دینداری مەگۆڕێ تا دوێنێ نوێژی نەکرد گاڵتەی بە نوێژنەکەران ناکرد ئەمڕۆ تەوبەی کردووە و نوێژەکە یەکسەر گاڵتە بە نوێژنەکەرانەکە بەڵام گاڵتە بەو کەسە ناکا نوێژەکانی بە جەماعەت ناکا بۆ چونکە خۆشی نوێژ بە جەماعەت ناکا گاڵتە بە کەسێکی کە نوێژ ناکا بۆ چونکە خۆی نوێژەکە و بەڵام خەڵک نوێژ ناکەن گاڵتان پێکا بەڵام ئەو کەسەی کە بە جەماعەت نوێژ ناکەم گاڵتەی پێ ناکا لەبەرە چی لەبەرەوەی خۆشی بە جەماعەت نوێژ ناکە سبەینی التیزامی زیاترە بێتە مزگەوتەوە جەماعەت نوێژەکە ئەو کاتە خۆیە بینێ من لەسەر حەقم باشە و بۆیەوە نوێژ بە جەماعەت ناکەن گاڵتەیان پێکا سوکایەتیان پێکا تا دوێنێ بوو خۆی نوێژی بە جەماعەت نەکرد خۆی نوێژیشی نەکرد گاڵتەی پێ نەکرد مەڵام ئێستا گاڵتە بۆ نەکا بەڵام کاتێ ئێستا نوێژی جەماعەتەکە گاڵتە بەو کەسانە ناکا کە نوێژی سونەت ناکەن بۆ چونکە خۆی نوێژی سونەت ناکا سبەینە دەسەکاتە نوێژی سونەتکردن ئەو کاتە خۆی بە ئەهلی تەقوا زیاتر زانێ ئەو خەڵکانەی کە زووە چنە دەرەوە نوێژی سونەت ناکەن گاڵتەیان پێکا گاڵتەیان پێکا گاڵتە بەوانە ناکە کە شەو نوێژ ناکەن چونکە خۆی نایکا هەر ئەوەندە شەو نوێژەکە ئەو کاتە خۆی بە زیاتر نزیکتر لە خوا زانێ ئەو کاتە گاڵتە بەوانەیەکە کە نوێژی شەو نوێژ ناکەن ئەو کەسانەی ذکر و ئەوراد و سەڵاوات زۆر نادەن گاڵتەیان پێ ناکات چونکە خۆی ذکر و ئەورادی زۆر نییە بەڵام هەرەونە تەسبیحێک گرێتە بەدەستەوە یاخو دەمی ئەجوڵێ بە ذکر و تەسبیحات بە سەڵاوات لێدان سەیری دەمی خەڵکەکە بزانە خەڵک سەڵاوات لێدەن یان نا تا دوێنێ بوو سەیری دەمی نەیەکردن ئەمڕۆ سەیری دەمیانەکە سەڵاوات لێدەن لا إله إلا الله زۆرەکەن سبحان الله وبحمده ئەوراد زۆرە خوێنن باشە کە سەیریانەکە لە ناخی خۆیان ئەڵێ بزانە ئەوانە چەند دڵیان ڕقە پێغەمبەریان خۆش ناوێ سەڵاوات زۆر لێ نادەن دوورن لە ذکری خوا فڵن داماوینە خۆکو من نین خۆکو من نین باشە ئەم پێوەرەی تۆ گۆڕانکاری بەسەر هات کەواتە هەرێکێک لە ئێمە زۆربەی زۆرمان خۆمان بە حەق زانین لەو حاڵەتایی کە تێداین حاڵەتەکە گۆڕا حەقەکەشە گۆڕێ حاڵەتەکە گۆڕا حەقەکەش ئەگۆڕێ بەلامانەوە اینجا ڕابردووی خۆمان لەبیرەچێتەوە ڕابردووی خۆمان لەبیرەچێتەوە